سڵاوتان لەبێ قوتابیانی خۆشەویست، لە وانەی ئەمڕۆدا دێین باسی unit 5 Sunrise 9. Sunrise 9 یعنی پۆلی نۆیەم، واتە ئینگلیزی پۆلی نۆیەم. لە unit 5 دەست پێ دەکەین، وەکو لێرە ڕادیارە unit 5 lesson 1. بابزانین unit 5 lesson 1 باسی چی دەکا. Yes, first of all، سەرەتا لە بیدایەتی هەموو unit ێک dialogue ێکمان هەیە. ئەو dialogue ەی، ئەو dialogue ە شی دەکەینەوە، دواتر پرسیارەکان وەڵام دەینەوە. Yes, you don't have to lose weight. You don't have to lose weight یعنی دەڵێت تۆ پێویست ناکە کێشت دابەزێنی. لێرە have to بەواتای چی دێ؟ یعنی پێویست ناکە. You don't have to lose weight. با بزانین ئەوە باسی چی دەکات. باشە، yes، clean دەکەین. Okay، ئەو dialogue ە لە نێوان چێ چێ؟ لە نێوان Dave and Mike دایە. باشە، دەیڤ دەڵێ چێ؟ دەیڤ دەڵێ great meal، یعنی خوانێکی چاک بوو. مەبەستی چی خوانێکی چاک بوو؟ یعنی دیارە لە شوێنێک داوت کرانی، یعنی خواردنێکی خۆشیان خواردیە، خواردنەکەیان بەتام بوو. دەڵێ great meal. مایک دەڵێ yes, but I must lose some weight. دەڵێ پێویستە، دەزانم خواردنەکە بەتام، بەڵام دەمەوێ lose some weight، یعنی کێشم دابەزێنێ. I am eating too much. دەڵێ ئەمن نانی زۆر دەخۆم، یعنی هەز دەکەم نانی زۆر دەخۆم، لەشم گرانە، حەز دەکەم تۆزێک لە شولانم سوکتر بێتن. دەیڤ دەڵێ rubbish, you are not fat. ئەو شێ دەڵێ rubbish، خۆی ئەو شێ بەواتای زبڵ دێ، بەڵام لێرە کە لە کاتی گفتوگۆکردن کە دەڵێ rubbish، دەبی لۆ چ بەکاردێ؟ لۆ ئەوەی کەەوە قسەکەی ینی مانای نەبوو، چکە دەڵێ ئەتوو قەلەونی. You are not fat، ئەتوو قەلەونی، یعنی پێویست ناکە کێشی دابەزێنی. You don't have to lose weight، پێویست ناکە کێشی دابەزێنی، چکە کە دەیبینی لە شولاری عیب نییە، دەڵێ پێویست ناکە. مایک دەڵێ I know I don't have to lose weight. دەڵێ من دەزانم کە ناتوانم کێشم دابەزێنێم، بەڵام but I want to look، دەمەوێ دیار بم و تۆزەک لە شولارم ڕێکتر بیتن. There is a trip to the mountain. دەرێ گەشتێکمان هەیە بەرەو mountain، دەچینە سەر شاخ، کەواتە دەیەوێت تۆزەک لە شولاری سوک بیتن. At the weekend، لە کۆتایی هەفتە گەشتێکیان هەیە، دەیانەوێت بچنە سەر شاخ. باشە. A long walk will be good for us, for all of us. دەڵێ ڕۆیشتن سوودی دەبیتن بۆ ئێمە. کەواتە ئەوە گفتوگویەکە تا ئێرە هات. دەیڤ دەڵێ oh, I don't know. دەرێ oh, I don't know. Oh, I don't know واتە باش. دەرێ I don't know, it says here you have to leave at 7 in the morning. دیارە ئەو page ەی، ئەو وێنەکە باسی هەندێک پۆستەر و شتووە هەیە. ئەو پۆستەرانە ڕێکلام دەکات لۆ گەشتێک، a trip to the highland، واتە گەشتێک بەرەو Highland. Highland چێندەرە؟ Highland in the north of Scotland، لە باکووری سکۆتلند، ناوچەیەکی ناوچەیەکی گەشت و گوزاری هەیە پێ دەرێن Highland. Highland واتە ناوچەیەکی زۆر خۆشە، خەڵک لە بۆ گەشت و گوزار سەردان دەکا. I'm not getting up that early. دەڵێەوە لە ڕێکلامەکە نووسرا سەعات 7 پێویستە بەڕێ بکەون بۆ ئەو شوێنە. ئەمن حەز ناکەم بەو بەیانە زووە کۆتایی هەفتان، یعنی لە خەو هەستێم. I hate getting up early. من ڕقم لێیە بەیانیان زوو لە خەو هەستم. باشە، من ڕقم هەر لەوەیە کە بەیانیان زوو لە خەو هەستێم. مایک دەڵێ yes, but it will be a nice day out. دەڵێ ڕاستەکەی ناخۆشە بەیانیان زوو لە خەو هەستی، بەڵام it will be a nice day out، یعنی ڕۆژێکی خۆشمان دەبیتن، ڕۆژێکی خۆش بەڕێ دەکەین. It's very beautiful in the mountain. دەڵێ ئەو شاخانە، ئەو mountain انە beautiful ە، واتە زۆر جوانە و کەش و هەوایەکی خۆشی هەیە. And the air is very clean، هەوایەکەشی پاکە. Air یعنی هەوا. Is very clean, but it says that you have to wear walking boots. بەڵام هەروەها لێرە وتراوە کەوا پێویستە walking boots لێ بکەی، واتە چییە؟ پێڵاوی تایبەت کە لە بۆ ڕۆیشتن بەگەلک بێتن بە. باشە، چکە سەرشاخ پێویستی بە پێڵاویش تایبەتە. Do we have to، دەڵێ ئایا هیچت هەیە؟ I haven't، دەڵێ من هیچم نییە. Okay، دابینە سەر بەشە چکەمان هەیە لە سەرەوە. Okay. دەڵێ I am sure we'll be all right دەڵێ من دڵنیامە کەوا we'll be all right with trainers دەڵێ ئەم دڵنیامە ئەو کالانی کە هەمە ئەو کالانە هیچ کێشەیەکیان نییە مشکلەمان نییە لە کالەکەی. You are right تۆ ڕاست دەکەی. A walk in the mountain will be fun دەڵێ تۆ ڕاست دەکەی ڕۆیشتن لە شاخ زۆر خۆش دەبیتن. Okay بابین ئەو activity مان هەیە ئەو activity ە بە جێری تێگەیشتن لە dialogue ەکەی شی دەکەینەوە وەڵامەکەی دەدەینەوە بابزانین وایە دەڵێ Mike has to lose weight ئایا بە گوێرەی تێگەشتن لە dialogue ەکەی کە باسمان کرد دەڵێ مایک پێویستە کێشی دابەزێنی ئایا ئەوە ڕاستە؟ دەڵێ false ڕاست نییە باشە دەڵێ he doesn't have to lose weight واتە ئەو مایک کوڕەکە دەڵێ doesn't have to پێویست ناکە کێشی دابەزێنی چونکە وتمان کێشی زۆر نییە دەڵێ you are not fat وەنیە okay نمونەی دووەم دەڵێ the trip to the mountain leaves at 7 am دەڵێ گەشتەکە سەعات چەند دەست پێ دەکا؟ سەعات حەوتی بەیانی دەست پێ دەکا. ئایا ئەوە true or false؟ ئەوە ڕاستە. True واتە ڕاست. باشە قوتابیانی خۆشەویست ئەگەر هەڵە بوو دەبی ڕاستی کەیەوە بە جێری dialogue ەکەی. Okay number 3 Dave likes getting up early دەیڤ حەزی لێ زوو لە خەو هەستی ئایا ئەو شتە وا بوو؟ دەرێ false حەزی لێ نییە he doesn't like getting up early حەز ناکە زوو لە خەو هەستی کەواتە بەجێی text ەکەی Mike thinks it will be fun to walk in the mountain مایک لەو باوەڕدایە کە ئەگە بچنە سەر شاخ خۆششی دەبینین واتە جەوەکی خۆشی هەیە. That's right ئەوە قسەکەی دروستە okay and the last کۆتایەکەی you have to wear walking boots in the mountain دەرێ ئایا پێویستە دەڵێ پێویستە پێڵاوی تایبەت کە لە بۆ ڕۆیشتن بگونجێ لەبەری بکەی ئایا تەواو قسەکەی it is true ئەوە true ە کەواتە ئەوە ڕاستە ئەوانە ڕاستە کەواتە ئەومان زانی قوتابیان دەبی ئەوە بەو شێوەیە حەلی بکەین بابینە سەر بابەتێکی ترمان هەیە لە دواوی okay ئەگەر بین ئەو بابەتە شی بکەینەوە بابەتێکی grammar یمان هەیە ئەوە زۆر زەرورە قوتابیان ساڵانە پرسیاری لێ دێتەوە ئاگدار باشە تەمەشایکە بابین بابەتەکە چییە؟ بابەتی grammar ەکە have to don't have to باشە have to یعنی چییە؟ Have to یعنی پێویستە. ئەدی don't have to یعنی پێویست ناکە. باشە وەک دەزانین قوتابیان تەمەشای کە have بە تەنیا have ئاگدار بە have بە تەنیا چەند مانایەکی هەیە. Have بە تەنیا چەند مانایەکی هەیە واتە تەنها مانای پێویستە نادەن. جاری وا هەیە دەڵێ I have a car واتە من I have a car لێرە بە واتای چی دێ؟ بە واتای have a car من سیارەم هەیە بە واتای هەبوون دێ وەنیە جاری وا دەڵێ I have lunch I have lunch واتە من نانم خواردیە نانی نیوەڕۆم خواردیە وەنیە lunch نانی نیوەڕۆم خواردیە ئەو بە واتای خواردن و خواردنەوە هات وایە یان دەڵێ I have a shower I have a shower واتە ئەمن چم خواردیە ئەمن خۆم شوشتیە واتە ئەو خۆی شوشتیە ئایا ئەو have ا ئەوان هەریەکە مانای چی مانای زۆرە بەڵام ئەگەر هاتوو تەمەشایکە ئەگەر هاتوو تەمەشایکە ئەگەر هاتوو have to تەمەشایکە to ی لە دوا هات تەمەشایکە ئەگەر to ی لە دوا هات have ەکە لە دوای to ەکەش base ێک دێ ئەوە ئللا واتاکەی دەبتە چێ یعنی پێویستە یان پێویست نییە تەمەشایکە ئەمە لە حالەتی present مان هەیە لە حالەتی present بەڕێزان ئەو یارە ئەو ڕێکلامە نەزانم چێ ڕاناوەستیت بەس ئەمە کێشەمان نییە زۆر باشە تەمەشایکە present یعنی لە حالەتی ڕانەبردوو باشە ئەمە لە حالەتی positive مان هەیە ئەمە دوو بەشمان هەیە جاری وا دەبتە have to جاری واش هەیە دەبتە has to ئەو has ەش یەک شتن ئاگدار بە has has to ش بەواتای پێویستە و پێویستە دێتن ئاگدار بە وایە باشە چ کاتێک have to بەکاردێ چ کاتێکە has to بەکاردێ قوتابیان تەمەشایکە ئەوە دەوەستێتە سەر subject ەکەی بیدایەتی واتە ئەو subject ەی لە پێشەوە هاتی تەمەشایکە ئەو subject ە لە پێشەوە هاتیە ئەوە دەور دەبین تەمشاکە ئەگەر he she it بوو یان ناوەکە تاک بوو تاک یەک ناو و تاک بوو ئەوە چ وەردەگری ئەوە has ی وەردەگری وایە بەڵام ئەگەر. ناوەکان I، we و they بوو یا یاخود ناوێکی تایبەت بوو، ناوی کۆ بوو، دوو ناو بوو، ئەوە چ وەردەگری؟ ئەوە have to وەردەگری، واتە ناکرێ بەمە لێرە has ی دابنێن. ئەوەتان زانی وەنیە؟ باشە لە دوای have to has to دەبی چ بێتێن؟ لە دوای have to has to دەبی چ بێ؟ دەبی ئیلا base بێ. Base واتە چ base؟ کارێکی سادە. Base واتە چی لێرە؟ ینی کارێکی سادە بێتێن، کارێکی سادە. وەک تەمەشای کە کاری سادەکە مەبەستمان چییە؟ تەمەشای کە کارێکی سادە یعنی تەمەشای کە ئەوە ing تەمەشای کە ئەوە base یعنی چیە base؟ بۆ نمونە play مان هەیە، play واتە نابی چی پێوەبی؟ نابی ing پێوەبی، ئەوە نای پێوەبی وەنیە؟ جاری وا هەیە play s ی پێوەیە. ئەوە نازانم بۆ چیە، لێگەڕێ چیلمان نیە. جاری وا play s ی پێوەیە، نابی s ەکەی پێوەبی، نابی بۆ نمونە ed پێوەبی، ed وەنیە؟ نابی ed ەکەی پێوەبی. ئەوانە base ەکە چی هاانە؟ واتە هیچی پێوە نیە. باشە کاکە، زۆر باشە. ئێستا دێنە سەر ئەومان باس کرد، دێنە سەر negative ەکەی. ئایا لە کاتی negative با بزانین چی لێ دێتێن لە کاتی negative؟ قوتابیان لە کاتی negative ئەومان هەیە، ئەو have و has to ە خۆ ناکە بنێ have not has not. لێرە دەبی چمان بەکاربینی؟ یان don't ە یان doesn't ە. وازحە؟ یان don't بەکاردێ یان doesn't بەکاردێ. باشە چ کاتێک don't ە، چ کاتێک doesn't ە؟ تەمەشایکە، بە هەمان شێوە کەسی سێمی تاک ئەگە he و she و it بوو ئەوە doesn't ی بەکاردێنی. ئەدی ئەگەر I، we و they بوو یانی ناوی کۆ بوو ئەوە don't ە. بەڵام ئاگدارە بە یەک تێبینیمان هەیە قوتابیان، تەمەشایکە، ئەو تێبینیە گرینگە بزانین. تەمەشایکە، کاتێک لە کاتی negative have و has کامە بەکاردێتەوە؟ هەمیشە have ەکە بەکاردێتەوە. یعنی لێرە هەرچەندە he she it یشە ئەتو has ی بەکار ناینەوە، ناڵێ doesn't has، ئەوە غەڵت دەبی، ئاگدار بە. باشە کاکە، دێنە سەر question ەکەی، واتە لە کاتی پرسیاری با بزانین چی لێ دێ. لە کاتی پرسیاری بزانین چی لێ دێتێن، وانە؟ زۆر باشە. ئاها باشە کاکە، ئێستا تەماشایکە لێرە چمان وەرگێت؟ Don't و doesn't بووە نییە؟ ئەتوو چ دەکەی؟ تەنها do ەکەی، تەنها do ەکەی دەینە پێشەوە، تەنها do ەکەی دەینە پێشەوە نییە؟ Do ەکەی بینە پێشەوە، نیشانە پرسیاردا بنێ، دەبتە question نییە؟ کەواتە ئێستا ئەوە I، we و they چی وەرگتیە؟ ئەوە do ی وەرگرت. باشە دی he she it ەکە ئەوە does ی وەگرتیە، وایە؟ ئاها باشە، تەمەشای کە لێرە ئەوە چی بەکار هاتەوە؟ Have to. باشە لێرە he و she و it ە لۆ have to بەکار هاتەوە؟ قوتابیان یاڵا پرسیارەکە و بزانین ئایا ئەدی لێرە نەمان گوت he و she it دەبی has بیتن، لۆ لێرە have ە؟ ئەها ئەو تێبینت لە تەمەشایکە، ئەگەر لە کاتی negative و لە کاتی question دەبی هەمیشە چ بەکاربینەوە؟ هەمیشە have ی بەکاربێ، هەرچەندە پێشەکەشی he و she و it بیتن. وازحە ئەوە؟ ئێستا هەندێک نمونەمان هەیە، ئەو نمونانە تەمەشای کە، ئەو نمونانە باس دەکەین. ئان قوتابیان تەمەشای ئەو نمونانەکە، ئەو نمونانە تۆزەک. ئاها ئێستا تەمەشای ئەو نمونانەکە. Yes, you have to leave at 7 in the morning. تەمەشایکە، ئەوە have وایە؟ You have، ئەوە you وەرگرێ، ئەوە have وایە؟ زۆر باش. باشە لە کاتی negative چ وەردەگری؟ لە کاتی negative تەمەشای، لە کاتی negative چ وەردەگری؟ ئاها لە کاتی negative تەمەشای قوتابیان، ئەوە doesn't ی وەگرتیە. دەڵێ he doesn't have to lose weight. کێش پێویست ناکە کێشی دابەزێنی، وەنیە؟ ئاها باشە لۆ لێرە don't نەبوو؟ لەبەر ئەوەی subject ەکەی پێشی چییە؟ He she it ە. هەند ئەو جارەی ئەو تەمشاکە، he has to get up early، پێویستە زوو لە خەوەستی. باشە لێرە لۆ have مان دانەنا قوتابیان؟ دەی لۆ لێرە have نەبوو؟ لەبەر ئەوەی پێشی چییە؟ He she it ە، کەسی سێمی تاکە، third person singular ە، وایە؟ ئەها ئەوە تەمەشای کە، ئەوە negative ە ها، don't have to وانە؟ Don't have to لەبەر okay. باشە لە کاتی question چی لێ دێ؟ ئەو do does ە دێتە پێشەوە. تەمەشای کە do does ەکە هاتە پێشەوە. با ئەو تێبینێتان لۆ ڕوون کەمەوە، چونکە ئەوە پارەکە پرسیاری لێ هاتبووە، زۆربەی تەڵەبە لەوانەیە هەڵەیان کرد لەو پرسیارەی. تەمەشای کە نووسرا does she have to، ئەو have to ە کرابوو بۆشایی، ئەو have to ە کرابوو بۆشایی، بە هەڵبژاردن دەیگوت کامەی ڕاستە، وانە؟ ئێ باشە کامەی ڕاستە؟ Has ی دادەنێی. ئەی has ەکە لەگەل she ڕاستە، بەڵام ئەوە لە کاتی question نابیتن. وازحە؟ زۆر باش. ئەمە شتەشکەشمان هەیە، بین باسی past ی دەکەین، past. تەمەشایکە past یعنی لە ڕابردوودا باشە کاکە in the past یعنی لە ڕابردوودا لە ڕابردوودا in the past باشە باشە لە ڕابردوودا گوتمان ڕانەبردوو have و has بوون یا ڕابردووەکە چی لێ دێ هەردووچی دەبتە had to یعنی پێویست بوو هامان بکردایە پێویست بوو باز لە ڕابردوو دەکا ونیە باشە لێرە he she و it لەگەر I we they یەک شتن واتە جیای ناکرێتەوە ببتە دوو بەش وەکو present ەکەی کە have و has بوو لێرە هەلو چەند بتە had to باشە لە دوای had to ش چ دێتێن؟ base واتە کارێکی سادە دێتێن. ئەدی ئەگەر لە کاتی negative ەکە چ دێتن؟ ئەوە دەبتە didn't. لە کاتی negative چ دێ؟ دەبتە didn't. باشە ها قوتابیان هەرچەندە لێ ڕابردووشە بەس لە کاتی negative ەکە چ بەکار هاتەوە؟ ها چ بەکار هاتەوە؟ هەر have ەکە بەکار هاتەوە نییە؟ ئەدی کو بزانین past ە بەو didn't ەی ڕادیارە. باشە کاکە باشە لە کاتی پرسیاری چ بکەین ئا did ەکە دێتە پێشەوە ئەوە did ە دێتە پێشەوە وازحە did I we you they have to base ئەو base ە گوتمان کارێکی سادەیە نابی هیچ پاشگرێکی یان پێشگرێکی لەسەر بیچێن تەمەشایکە ئێستا نمونە دەڵێ I had to make I had to make my bed پێویستە من پێویست بوو جێگاکەم چا بکەمەوە She had to help her mother پێویست بوو هاوکاری دایکی بکردایە They had to do their homework پێویست بوو کاری ماڵەوەی بکردبایە ئەرکی ماڵەوەی ئەنجام بدایە I didn't have to talk to him for a long time پێویست نەبوو ماوەیەکی زۆر قسەی لەگە بکەم باشە She didn't have to go to the cinema پێویست نەبوو بچێتە سینەما Did you have to help your father ئایا پێویست بوو یارمەتی باوکت بدەی ئەها لە شێوەی question وەنیە ئا تەمشای کە Did she have to clean the room ئایا پێویست بوو ئەو کچە ژوورەکەی پاک بکردباوە بەڵێ وەنیە ئەجا یان بە yes ە یان بۆ no یە گوتمان تەمشای کە ئەوە لۆ have to بەکار هاتیە قوتابیان یەڵا ئەوە لەبەر ئەوەی لە کاتی question و لە کاتی negative هەمیشە دەبی have بێتن لە هەر بارودۆخ باشە کاکە ئێ ئێستا ئەو بابەتەمان تەواو کرد دێینە سەر هەندێک پرسیاری نیشتیمانی کە سالانی ڕابردوو هاتۆتەوە بۆ ئەوی قوتابی بتوانێ بە دروستی وڵام داتەوە کاکە یاڵە کاکە بابین پرسیارەکانی نیشتیمانی تەمەشایکە تەمەشایکە لەگەرم بە قوتابی تەمەشایکە Fill the blanks with the suitable words دەڵێ بە وشەی گونجاو یەکیان هەڵبژێرە پڕی بکەوە نووسرا He study well for tomorrow exam باشە باشە he چ وەردەگری قوتابی تەمەشای کە has ە یان have ە سەرەتا دەڵێن has ە وە نییە چونکە negative نییە ئەو دوو هیچ باش باشە لەو دووی کامیان هەڵبژێرین ئەویان هەڵەیە لە بەچ هەڵەیە لەبەر ئەوەی to ی لە پێش نییە وە نییە کەواتە کامە ڕاستە وەڵامەکە has to وازحە He has to study well for tomorrow exam پێویست بوو لە بۆ تاقیکردنەوەی بەیانی بە باشی بخین بخوێنێ وەنیە Question number two تەمەشای کە Choose the correct option to advise Dana who is late for school دەرێ ئامۆژگاری دانای بکە هەمیشە لە قوتابخانە دائیمەن ئەوە تاخیر دەبی ئامۆژگاری بکە ها ئایا تاخیر بوونەکەی past ە نەخێر یەک جار تاخیر بووە نەخێر ئەوە ڕۆژانە تاخیر دەبی واتانە ئیشی ئیشی ڕۆژانەی چی کو بزانین ئەوە present ە بەو is ەی ڕادیارە زانە ئەو is ە زۆر پرسیارەکە دەگۆڵی دەێت چێ پێویستە بە تەکسی بچی بە تەکسی بچی باشترە بە پێی نەچیونی بۆ ئەوی تاخیر نەبی ئەمە دەمانەیە بە تەکسی بچیت بۆ ئەوی کە تاخیر نیە نیە باشە you چۆ دەگری You have to نیە باشە ئەدی بەشی دووەم دەبی ئەمە didn't ی دانێین نەخێر ئەوە past ە ئەوە past لەگەر ئەوە present ی هەردوو پێکەوە نابن وە ئەوە هیچ had to ەکەش past ە چونکە ئەمە باسی چ دەکەین present ی دەکەین وایە ئێ has to ەکەش نابی لەبەرەوەی has لەگەر you ناگونجێ کەواتە چ ماوە دیەکە وڵامی ڕاستە دەڵێ have to don't have to have to don't have to وایە زۆر باش با بێنە سەر question 3 choose the correct option تەمەشایکە Mike isn't fat دەی مایک قەڵەو نییە واتە قەڵەو نییە ئێ he. Lose weight. ئایا ئەگەر قەڵەو نەبی پێویستە کێشی دابەزێنی؟ پێویستە کێشی دابەزێنی تەمەشای کە. دەبی پێویست ناکە وەنیە؟ باشەوە هیە وایە هیچ وەردەگری doesn't وەنیە؟ ئەوە doesn't کەواتە ئەوە وەڵامی ڕاستە. با بزانین B یەکە لۆ هەڵەیە B یەکە لەبەر ئەوەی don't لەگەر he ناگونجێ وایە ئەها لەبەر ئەوەی present یشە ئەوە present ە ڕانەبردووە وەنیە present یعنی ڕانەبردوو present کەواتە ئەمە نابی didn't یش بەکاربنین وایە ئەدی باشە doesn't has to لۆ هەڵەیە یا لە قوتابیان ئەوە has ە دەگوتمان دی بکەینەوە have بکەینەوە base ەکە ئەسڵەکەی خۆی باشە کاکە زۆر باش دێنە سەر هەندێک پرسیاری کەمان هەیە بزانین پرسیارەکانی کە ئەوەتە پرسیارەکان لێرەیە تەمەشایکە ئەو پرسیارش ئەومان گوت گەیشتە پرسیاری چوارەم وایە زۆر باش Choose the correct option باشە وەڵامی ڕاست هەڵبژێرە ئەوە ساڵی چەند هاتەوە 2016 2017 نییە Mike lose weight دەڵێ مایک کێش دابەزاندنی ئایا پێویست یان پێویست نییە؟ But بەڵام he wants to be fit دەیەوێت لەشی ڕێک بێتن بۆیە پێویستە نیە باشە هەمووی negative ەوە نییە هەمووی بەش یەکەمی negative ە باش باشە ئایا ئەو ڕستەیە past ە یان present ە قوتابیان دەبی لێک جاکەیەوە ئایا ئەو ڕستەیە باسی ڕابردوو دەکەی ڕانەبردوو ئەوە باسی ڕانەبردووی دەکا ها تەمەشایکە ئەو S ە دیتە ئەو S ی present simple ە ڕانەبردووی سادەیە بۆی ڕادیارە وەنیە بە is ێک بە is ێک ها that is ئەوەش is ە وایە ئەوەش هەر ئیشانەی ڕانەبردووە وازە زۆر وازحە لێرەوە نیە ئێ کەواتە دەڵێ مایک present ە ئەوە didn't هیچ don't یش هیچ چونکە don't لەگەر مایکی ناوی تاکە ناگونجێ کەواتە ئەو دوو doesn't ە یەکیان هەوە وەنیە کامە doesn't هەوە قوتابیان دەی کامیان هەوە بەڕێی تو ئەوە هەوە ئەوە کامیان هەوە ئەوە ڕاستی یەکەمی هەوە بەڵام دووەمی عەفوەن ئەوە تەواوە ئەوە وڵامی ڕاست B یەکەیە وەنیە بەڵام دووەم لۆ هەڵەیە دووەم doesn't ە بەڵام ئەو have to ە لێرە he هاتیە ئەوە لە گەوی ناگونجێ ئەوە لە گەوی ناگونجێ وەنیە سەبەکەی ئەوەیە کەواتە وەڵامی ڕاست doesn't have to has to وازحە کۆتا نمونەی نیشتیمانی تەمەشایکە دەڵێ you wake up at 7 o'clock every day قوتابی تەمەشایکە every day یعنی کەینێ یعنی هەموو ڕۆژێ وەنیە every day یعنی هەموو ڕۆژێ باش باشە هەموو ڕۆژێ every day ئەوە present simple واتە past ەکە نییە past ەکە نییە کەواتە مادەم past ەکە نییە هەر لە سەرتاوە ئەمە ئەوەی ڕەفزەشی دادەگرین ئەو چکەوە هەو نییە باشە ئەوەش تەمشایکە don't ەکە چ هاتیە لەگە has ی هاتیە ئەوەش هەر ڕەفزە لێرە هەر لە بیدایەتەوە ئێ ئێستا زۆر زۆر ئاسان بووە ئێستا هەر you مان هەیە you کامەی وەردەگری ئایا has to یان have to ە ئێ تەبعەن you have to وەردەگری کەواتە ئەوە وڵامەکە وڵامێکی دروست دروستمان داوە ئەجە قوتابیانی خۆشەویست دوو activity هەیە ئەوە بە هەمان شێوە ئەو activity یانەمان ڕوون کردوێتەوە لە activity سێیەم و activity چوارەم وەنیە سێیەم و چوارەم دەکرێ ئەوە screenshot ێک بکەیت چکە کوردیەکەشمان نووسیت بۆ ئەوەی قوتابی تۆزێک لای ئاسانتر بێ ماناکەی تێبگا وەنیە تەمشایکە دەڵێ you have to leave at 7 on Saturday بزانە have to ئەوە have to ئەوە have to هەمووی have to وەنیە ئەگە تێبینی بکەی لە دوای have to هەمووی چ هاتیە هەمووی base هاتیە وەنیە ئەها leave wear take ئەها تەمەشایکە stay collect هەمووی base ە واتە هیچ پاشگر و پێشگرێکی بەسەرەوە نییە وازحە زۆر باشە ئێستا activity پێنجەمیش زیاتر ڕاهێنانە لەسەر past وەنیە لەسەر لە ڕابردوو باشە ڕابردووەکە و لە کاتی پرسیاریش وەنیە دەڵێ did he have to did he have to بزانە did he have to ئایا پێویست بوو ها بکەی لە ڕابردوو did he have to باشە لێرە قوتابی تەمشای کە لێرە he هاتێ لۆ have ەکە هاتێ گوتمان لەبەر ئەوەی گوتمان لە کاتی question هەر question و negative لە هەر کاتەچی بوو ئەتوو هەر have ی بەکاربینە دەڵێ ئایا پێویست بوو Did he have to get up at 6 every morning ئایا پێویست بوو هەموو بەیانیەک لە خەوێ زوو هەستی ئەگەر پێویست بە دەڵێ yes he did ئەگەر پێویست نەبی دەڵێ no he didn't بزانە ئێستا نمونەیەکە لەسەر no سێم دەڵێ. Did he have to make his bed when he helped his father؟ دەڵێ ئایا پێویست بوو هاوکاری جێگاکەی جێگاکەی چا بکاتەوە تا جێگەی خەوتنی ڕێک بخاتەوە دوای ئەوەی کەوا یامەتی باشیدا دەڵێ no he didn't لێرە دیارە پێویست ناکە تەمەشای وازحە کاکە ئەوە دەکرێت screenshot ێک بکەی بۆ ئەوەی تلۆ خۆت دواتر سوودی لێ وەگری زۆر باش. یاڵا قوتابیان ئەو activity یشمان هەیە ئەوەش pronunciation ە ئەوەش ئاگدار بە pronunciation یش گرنگە خۆی قوتابی خۆشەویست ئەو دوو بەشە لە کتابی ملەوەنەکەی تەمەشاکە لە کتابی ملەوەنەکەی حل نەکراوە تا ئەوە پاشی پێشی هەیە واتە ئەوە لە بەرامبەر ریزی خۆی نییە دەڵێ بیان گونجێنەوە نییە ئەز ئێمە گونجاندیتمان و ئەوەندەی بکرێ شێوەکەشمان نووسی تاوەکو قوتابی سوودی لێ بگری تەمەشایکە ئێستا دەڵێ boot لەگەر چ دەگونجێ rhyme ەکەی لەگەر suit وەنیە لەگەر suit ئا هەمان rhyme ە وایە great weight great weight ئەجە قوتابیان تەمەشایکە زۆری هەر زۆری پرسیارەکان تێبینیەک دەدەمێ ڕەنگە ڕێژەش زۆر پرسیارەکان بەو شێوەیە دروست بیتن شەر نییە 100% بەڵام ئێستا گەر ئەو تێبینی وەگری ڕەنگە سەتان نهۆتی لەوەندەی بەسدا دوو دانەیە ئەو تێبینە شمولی ناکە تەمشایکە تەمشای کۆتایەکەی بکە دوو پیتی کۆتایی بە یەک بچی تەمەشایکە بۆ نمونە ئێستا ئەوە دوو پیتی کۆتایی بە یەک بچیتن ئەوە ئەو سوورە تەمەشایکە ئەو SE ئەها ئەوەش SE ئەوجا ئەگەر یەکەکەتە کۆتایی کێشە نییە ئەوە هەدەکا کۆتایەکەی S ئەوە هەمان دەنگە وەنیە دەرێ lose shoes وەنیە ئەها ئێڵە meal feel meal feel وەنیە money funny ها وایە ئەوەش وایە وەنیە money funny own ئا N ە لەگەر phone ڕاستە ئەوە ناخندێتەوە ئەوە ئەوە ناخنێتەوە warm M ە storm وەنیە وەیە ئەها R ە شەیە ئەدی ئەو E یە چییە ئەو E یە ناخنێتەوە کەواتە هەر کۆتایەکەی R ە بەڵام تەنها ئەو دووشەیە بەس تەنها ئەو دووشەیە ئەو تێبنی دابمان یعنی تێبنیەکە شمولی ئەو دوی ناکاتن ئەوە دەبی بەو شێوەیە کەواتە ئەوە زانیمان ڕەنگە لە ئیمتحان کو بێتەوە ئاگدار بە یەکێک لە وشانە دەداتێ یەکێک لە وشانە دەداتێ تەمەشایکە یەکێک لە وشانە ئەها بۆ نمونە boot دەداتێ وەنیە دەێ ئایا boot لەگە کامی دەگونجێ لەگەر suit ی دەگونجێ لەگەر weight ە لەگەر shoes ە یان لەگەر feel ە لەگە کامی دەگونجێ ئەتو لەگە کامی دەگونجێنی تەمەشایکە لەگەر بۆن لەگە چیان دەگونجێنی دەرێ boot لەگەر suit وەڵام ڕاستەکە بەو شێوەیە وازە حکاکە ئێستا زۆر باش بابزانین هەزم گەیشتە کۆتایی ئەو lesson ە زۆر باشە هیوادارم قوتابیان لێرەدا هاتینە کۆتایی ئەو وانەیەمان هیوادارم سوودێکتان وەرگرت بێت هەتاوانەیەکی تر بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.